شانوی شالی رو جادوگرانی ماکبث بەشداری لە ششەمین فێستیڤاڵی شانۆی عێراق لە بەغدا کرد و چەندین خەڵاتیان بەدەست هێنا. بۆ گفتوگۆکردن لەبارەی شانۆگەریەکە و خەڵات و فێستیڤاڵەکە بە شێوەیەکی گشتی میوانداری هونەرمەند سالار ماهیرمان کردووە کە وەک ئەکتەر بەشداری لە شانۆگەری شالیر و جادوگەرانی ماکبێثدا کردووە. کاک سالار بەخێر بێیت. پیرۆزبایی لە سەر جەم ستافی بەشداربانی شانۆگەریەکە ئەکەین کە ئەمە جێی شانازیە بۆ ئێمەی کورد. ئەمەوێت سەرەتای پرسیارەکە لەوە دەست پێ بکەم، پێشوازی بینەران لەو شانۆگەریە چۆن بوو؟ سپاس. بەڕاستی هۆی فستیڤاڵەکە بۆ خۆی فستیڤاڵێکی گەورە بوو، فستیڤاڵی شەشەمین شانۆی، شەشەمین فستیڤاڵی شانۆی عێراقی بوو لەسەر محافظەکانی عێراق. کەواتە کاک سالار لەسەر ئاسی ناوخۆیە فستیڤاڵەکە. بەڵێ، ئاسی ناوخۆیە عێراقە. تەبەن ئەمە تەقریبەن بۆ 20 ساڵێکە بێم فستیڤاڵە وەستاوە. خۆشبەختانە ئێستا دەستی پێکردوێت و ئەمەیان شەشەمینیان بوو کە شالیر و جادوگەرانی ماکبێس لە ئامادەکردنی کامەران ڕەوف، دەرهێنانی شیر کامەران ڕەوف کە بەشدار بووین لەم شانۆیە. بەڕاستی پێشوازێکی جوانیان لێکردین هەر لە 20 مانگەوە بە بۆنەی یادی جەژنی نەورۆزەوە. ئاگرێکی گەورەیان بۆ کردینەوە لەبەر خاتری کوردان کە بەشدارن لەوێ. بەڕاستی یان ئەمە بۆ خۆی خۆی جێگای خۆشحاڵی بوو لە بەردەمی مەسرحی وەتەنی و ئاگرێکی نەورۆزی کوردی کردێتەوە. کاک سالار، باسی ئاگرەکەت کرد و پێشوازی لە هونەرمەندانی کورد. ئەمێ پرسم چەند تیپ لەسەر ئاستی پارێزگاکانی هەرێم بەشدار بوو؟ جگە لە ئێمە، ئێمە وەکو کورد سلێمانی، وەکو پارێزگاری سلێمانی ئێمە بەشدار بووین، وەکو شاری سلێمانی، بەڵێ، و شاری کەرکووکی خۆشەویست لە کەرکووکیش بە هەمان شێوە، هەولێریش بە هەمان شێوە، بەڵێ، هەولێریش. و سەرەڕای ئەوە 11 ئیشی کە بەشداریان کردبوو، واست و کوت و جگە لە شانۆیە کوردیەکان. بەڵێ، ئەوەی شانۆی عەرەبیەکان کە ئەوانیش بەشدار بوون. خۆشبەختانە ئێمە توانیمان لە فستیڤاڵەکە کە 18 مانگ نمایشەکەمان پێشکەش کرد لە سەر شانۆی مەسرح وەتەنی، توانیمان سێ خەڵات بەدەست بێنین. خۆشبەختانە خەڵاتێکی یەکەمیان کە پێڵێن جایزەل کوبرا، ئەوە خۆی بۆ خۆی خەڵاتێکە، یانی باشترین بەرهەمی فستیڤاڵەکە ئێمە. خەڵاتی بەرهەمێنان. بەڵێ، خەڵات، باشترین خەڵات کە لەسەر ئاستی کاک سالار من ئەوەندەی بزانم بۆ نمونە لە ئۆسکار. بەڵێ، باشترین فیلم ئەدرێ بە پرۆدیوسەر بۆ نمونە، وەکو بەرهەمهێنانی فیلم. ڕاستە، لە شانۆش بە هەمان شێوە. بەڵێ، ئەمەش خۆشبەختانە ینی جایزەی کوبرایەمان هێنا کە باشترین بەرهەمە بۆ خۆی. خەڵاتی کوڕ و خەڵاتی کوڕ بۆ مامۆسا کامەران ڕەوف بوو یەکەم، و خەڵاتی دووەمی کچیش بۆ هێرۆ جواد بۆ لە ئیشەکەی خۆمان. یانی ئەمە توانیمان ئیشەکەمان سێ خەڵاتی باش بەدەست بێنێت لەو فستیڤاڵە. ئەمەشجی خۆشحاڵیە بەڕاستی. شاری سلێمانی بچێتە لەناو ئەمەم و مەسەن ئەکتەرە ئەملاقە گەورە ئەو دکتۆرانە لە بەغاو لە پارێزگاکانی تری عێراق ڕکابەریتان کردووە لەگەڵیانە. ئەوەی زۆربەی کە تەخمینی ئەو ئیشانەکەن زۆربەیان مامۆسای کاکامەران بۆ دەرسی پێوتراوە کە لەوێ کەیسا ئەو جایزە کێشەنگن لە بواری شانۆیە بۆ نمونە کە ڕۆژی خۆشحاڵیە. تەنانە دەگەر ئیشەکانی تریش ئەگەر خەڵاتیشیان نەهێنابێت لە پارێزگاکانی تری هەرێمی کوردستان، بەڵام بەشداریکردن لە فێستیڤاڵێکی لە بۆنەیەکی هونەری لەو جۆرە جێی خۆشحاڵیە. خۆی لیژنەی تەحکیم کە هەڵسەنگاندنە بۆیان نییە بێن پیرۆزبایی بکەن، بەس خۆیان نەگەروتیانە بنە ئیشەکە جوان بووە. ئەگەر قبوڵی شەگەن هەریم پیرۆزباییتان لێگەن، ئەمە بۆ خۆی جێی سەربەرزی و شانازی بووە. جێی خۆشحاڵیە. کاک سالار، باسی مامۆسا کامەران ڕەوف کرد. بەڵێ، ئەوەندەی من بزانم کاک کامەران کاتی خۆی شانۆگەری شالێری ئیخراج کردبوو هەم نواندنیش کرد بوو. ساڵی 89 بوو. 89 بۆ 90. بەڵێ، ئەمەیان شالیر و جادوگەرانی ماکبێث کەواتە دوو دەقیق تێکەڵ کردووە. ڕاستە، دوو دەقیق تێکەڵ کردووە. ئەمەیان جیاوازە، ئەساوە جادوگەرانی ماکبێث یە ناوە تێکەڵی ئەم نمایشەی کردووە. خۆی جوانی، جوانی ئەم کارە لەوایە چۆن دوو دەقیق شکسپیر ئاوێزانی یەکەکەیت لە یەک مەبەست و کاری شایانی بگونجێت کە ئێمە ئەوەندەی بزانین دەقەکانی شکسپیر
خالي وشرخان بونو من السياسة وخيانة حتى زور زحمته ماني ناتواني هيش دسكاريك بكي لا بلا بلا تو دو دق بيني تو كاريشي قرصة بلا ملا بس لهمان كاتا ماشي شي جوان خوش بختانا زور باش شكلتو بو بلا وهر لو كاتا اما دوي خلاتا كان وعدي اوان نيني خل بجيرين جاري شيكابو فيستيفالي نيو دولتي عراق يعني اما سرتا سر نقنا اما ششمين فيستيفال تايبت بو باريس غاكاني عراق بله تايبت بس بله اما فيستيفالي دروي عراقي شو بلاتاني دروي بانكيش دكرين بله بله فيستيفالي نيو دولتي عراق كواتم جاريان بكاباريكا قرس ربك اكسر زور قرس ربك لما نيدا خوش بختاناتا وتان ديكوريكتا نابي برنوا لمخزن ده انه ما نيدا شين بجدار بينو لو فيستيفالا ان شاء الله باش نقول لك بجدار يا كاكس على الجال الهريم كردستانو بارنا بيراري ما شانو غريز الكوم عم برهريني كاكا مرام بو فيستيفال ني دولتي بغا بجدار بوين شوارد دولتي تيابو شوارد دولتي جاواز المانيا بو بلجيكا بو روسيا بو فرنسا بو هم بلاتاني عربي و هم بلاتاني اوروبي و رجاوة بلا مصر تونس سوريا كواتوك بيشتر اماجن بيار كابريكا بهزا ببلام دنيا ام جار شر خلات بدا زينن ان شاء الله شي ايوه بيت تي باكاني تري بارزغا كاني هريم بيت والله ياخذ لك كركوكو راسه كركوجي خوشويسيش بار حالي شر بارزغاي ايش فرقيني لا قال خمان ما خوش حال بن زور بو اي شي وانيش كاك سالاري ما كاتا كمان كما جينا من ما بستم بو تشام برسياريش كشر اللي بكم شكا دقه كاني شكسبير اهاني قسي زياتي لسبكي بلا ناتشالين كوتايبا ديدارك بينين هيواي سكوتن تام بو خوازين زور سباز بو ايوش هيواي كارو دهناني زاترو سكوتوش بن لفيستيفالي داتو سباز بو توش اركان شاب خير بن تشا خير بن